بینەرانی بەڕێ سڵاوتان لێبێ دیداری ئەم جارەمان لەگەڵ هونەرمەندی شاری دەربەنی خان کە تەمەنێکە لە ناو هونەر خۆی سەرقاڵ کردووە و ژمارەیەکی زۆر بەرهەمی بێشماری لە شاری دەربەنی خان پێشکەش کردووە بە تایبەتی کاری شانۆی. مامەسا ساڵح ژاڵەنایی بەخێربێ زۆر سپاس دەکەین بۆ ئەم دیدارە و بۆ ئەم دەرفەتە بۆ ئێمە ڕەخسا. سپاس بۆ بەڕێستان دەستان خۆش بێت بەخێر بێت. زۆر زۆر سپاس. مامەسا با سەرەتا لە ژیانی مناڵیتەوە دەست پێ بکەین. لەکوێ لەدایک بووی ژیانی مناڵی لەکوێ چوویتە بەرخێندن لەکوێ گەورە بووی لە ساڵی 1960 لە گوندی ژاڵەنا و لەدایک بووم. ئەو ساڵی کە قەرار بوو من بچمە بەرخێندن ساڵی 1975 بوو ئەو بوو کە نەکسەی شۆڕشی کورد دەستی پێکرد. پۆلی یەکە من بە کوردی لە گوندەکەی خۆمان لە ژاڵەنا خوێند. ڕاگوازراینەوە بۆ ئێران بۆ ئوردوگای سەرمیل. لەوێ پرسیاریان لێ کردم پۆلی چەدی پێم خۆش بوو بڵێم دوو بۆی بڕوومە خۆناغی دووتم دووەم داوای وەسیقیانە کرد و کاتە نەبوو. خستمیانەوە پۆلیەک بە فارسی ئەویشم تەواو کرد. پاشان ڕیان گواستینەوە بۆ جنوبی عراق بۆ پارێزگای بابل. لەوێ وتیان پۆلی چەنی وتم پۆلیسیم داوای وەسیقیانە کە تەوان وەسیقە نیە لە بینی ئەو دەوڵەتانە کاتی جەنگ بوو نەمبوو. دووبارە خستمیانەوە پۆلیەک بۆ عەرەبی. واتە پۆلیەک بە کوردی بە فارسی و بە عەرەبی بە نیوەناچڵی خوێندم. لە بابل پارێزگای بابل قەزایم سەیەب لە خوێندنگای مەدرەسە تەهذیب بە ئیبتیدائیە بۆ کاتە. پۆلی یەک و دووم لەوێ تەواو کرد. پاشان بە بڕیارێک گەڕاینەوە بۆ کوردستان. بەڵام ئەم جاریان وەسیقیان لەگەڵا ناردینواتە بڕوانامە. وا بزانم پۆلی دوو بوو یا سێ بوو لە دەربەنی خان درێژەم بە خوێندندا هەتا تاوکردنی خوێندن و ئێستش لە شاری دەربەنی خان. زۆر باشە. ئەگەر مامەسا باسی ئەو مامۆکەی کە گەڕایتەوە شاری دەربەنی خان لە مناڵی بیرەوەریەکانی خۆت هاوڕێی کێ بووی لە دەربەنی خان ئەو کاتانە کە لە دەربەنی خان لە سەردەمی ئەوە باوی چی بوو بەچی وە خۆتان سەرقاڵە کرد؟ لە ڕاستی ئەو سەردەمە کە ئێمە گەڕاینەوە ساڵی 1976 بوو. زۆر کەس لە دەربەنی خان بەبیرێت ئێوانەی هاوتەمەنی خۆم و گەورەترن. بەڵام ئەوانەی تەمەنیان مناڵە باش بەبیریان نایەت. ساڵی 1975-76 کاتینەوە بۆ دەربەنی خان ئەو سەردەمە کۆمەڵێک خەڵکی جوان گەنجی جوان کاڵێن سەردەمی زیێڕین. زۆر کەس ئێستا گاڵتی بۆ سەردەمە زیێڕین نیەت، بەڵام فعلن سەردەمی زیێڕین بوو. سەردەمی زیێڕین تەنها هەشتاکان نەبوو، پێش هەشتاکانیش لە پاش 1975-76 هەر بە سەردەمی زیێڕین حسابە. کۆمەڵی خەڵکی خۆنەویست، کۆمەڵی خەڵکی دڵسۆز. ئەو سەردەمە سەردەمێک بوو بۆی پێڵێن زیێڕین. کەس بە تەماحەوە کاری نەیەکرد، کەس گوێی لە پارە نەبوو، کەس گوێی لە پلە نەبوو. لە سەدا 90 خەڵک ئۆتۆمبیلی نەبوو، بیریشی نەکردەوە بۆ ئۆتۆمبیلی نییە. لەبەرەوە سەردەمێک بوو، محیبەت هەبوو، دڵسۆزی هەبوو، خۆشەویستی هەبوو، ڕازگۆیی هەبوو بەداخەوە. ئێستا ئەم زەمەنە پێچوانی هەموو سەردەمەیە بۆی پێڵێن سەردەمی زیێڕین. و ئەم سەردەمەش ئەمەیە کە خەڵکی بینیەوەی بیستی پێویست ناکەمن لەسەری بڕۆم دیار. مامەساوەکو یادگاری ئەگەر بیرمان بێنیتەوە ئەو یاریانەی ئێوە لە مناڵیەتان کرد لە دەربەنی خان لەو کاتە چی جۆرە یاریەکتانە کرد؟ وەڵاو یاریانە کە کرایستەش هەر زۆر لەو یاریانە ماوە. تەبەن ئەوەی کە زۆر دیار بوو لەو سەردەمە یاریکردن یاری خەتخەتیان هەبوو بۆ عەفوو خەتخەتیان زیاتر کچانیان کرد گورزو خەتیان. ئەمە یاریەکی باو بوو بۆ کوڕان، بۆ کچانیش خەتخەتیان هەبوو و زۆر یاری هەبوو نەو کاتە. ئێستا بە تەواوی لەبیرم نییە، بەڵام ئەگەر لە دەرفەتێکە مەجال هەبوو ببیرمان هاتەوە پرسیارە کردەوەش باسێک. مامەسا ئەگەر پێمان بڵێ لە مناڵیە ئاواتی چی بوو کە نەهاتە دی تا گەورە بووی ئێستش خەونی پێوە بینی؟ وەڵاهی وەڵاخۆم بۆمە ئامادە نەکردبوو لەوە چێ باسێکم لێدان بخۆم. خۆ کەس نابینی دوو بە دوو بینی خۆمان دەخێن هەر باسێکم باش. لە ڕاستیا زۆر ئاوات هەیە خەڵکان لە مناڵیەوە تا گەورە ئەبن هەر بە ئاواتەون. زۆر کەس پرسیاری لەکەی ئاواتی چی بووڵێ دەسە کاتە لابلێدانی نیشتیمان پەروەری ئاوادا بووم ئاڵاکەم پشکێتە لە نەتۆ بیەگرتوەکان و بووم بە دەوڵەت و ئەوە خواستی هەموو کەس خەونی مناڵی خواستی هەموو کەسێک وەڵا خەونی مناڵیم لە ڕاستیا من زۆر بە نەداری هۆژاری گەورە بووم لە ڕاستیا. خەونی منەو کاتە کێکی کەریە بوو، کێکی کەریە زۆر خۆش بوو. ئەم کێکی کەری ئێستا هەیە نەفسی شێوەیە، بەڵام ئەو تامەی نییە. هیوایەتمەوە بوو کێکی کەریب خۆم بڕوان پێەکەی ئەلم ژاڵەناوە کە لە گوندەکەی خۆمان کە خەڵکە ڕۆژ بۆ شار
بە تەراکتۆر سوار بووم بۆی بڕم لە زەربەنیخان یەک کێک بخۆم و بگەڕێمەوە کە ئەڕۆژمە ئەوێنە کێکێکم بخوای پارەکەم بە شینەکەی سەر سێرمەکەرە سامەکینەکە گەڕاوە لای بە تەراکتۆرەکە گەڕاینەوە ئەمە وەکو خواردن یەکێک لە واتانە کە پێم خۆش بوو لە مناڵیە بێتە دی زۆر ئاواتان زۆر ئاواتان بەڵام ئێستا بڵێم یەک و دووچی پێشچی لەوانێ زیادە ڕۆی تیابکەم بەڵام یەکێ لە ئاواتەکانم هەر بە مناڵی ئەگەر مبالغە نەکەم و درۆنەکەم خواستی ئەمە بۆ کەیسەتی هەمووکو هونەر ئێستاش من هونەرمەند نیم و بخۆم ناڵێم هونەرمەند من ئێستاش ینی خۆم بە دۆستێکی هونەر ئەزانم دۆستێکی هونەرمەندان یان بە هونەر دۆستێک نەوەک هونەرمەند ئاواتمەوە بۆ ڕۆژێک لە ڕۆژان بتوانم پشمە بواری نواندن ئەوە ئێستا دیان بەڵامی تر تاچە سەرکەوتومیانەوە تر لە دەستی بینەرایە تەمەن درێژبی مامەسامە لە سەردەمی مناڵی دواتر بابینە سەر قۆناغی ئەو قۆناغی پێڵێن قۆناغی ناوەندی ئەو سەردەمە لە دوای پۆلی شەشی ابتیدایی ئەچوویتە یەک و ئیتر تاوەکو دوای گەورە بوو خۆشترین مەرحەلەی من ئەوەی ببینم بێ قۆناغی ناوەندی بوو چونکە قۆناغی ناوەندی قۆناغێکە ئیتر تۆ لە مناڵی و ئەچیتە قۆناغێک کە هەست بەوەکەی گەورە بووی کانوویەکی ناوەندی تر تۆ مەرحەلەی کە لە گەرمی و کۆمەڵی حاڵت بوو مەرحەلەی ناوەندی بۆ مەرحەلەیەکی زۆر خۆش بوو لەبەرەوە کۆمەڵێک هاوڕێی خۆشەویست کە بەداخەوە ئێستا زۆریان لە ژیانە نەماون لەو قۆناغا ڕاز و نیازی دڵی خۆمان بۆ یەک باسە کردووە بیرمان لەوە کردەوە باسی مستەقبل چی بکەین و چی نەکەین و چۆن بژین و چۆن نەژین ئیترەوەی کە لە ناخێما بوو باسمانە کرد زۆربەی زۆری پێشوانەکەی دەرچوو زۆر باشە ماوەسا لەم قۆناغی ناوەندیە ئیتر بابی بەستینەوە بە هونەر چونکە ئینسان گەشەیەکا و نشونما کە توانای ئەنجامدانی کاری هەیە تۆ لە قۆناغی ناوەندیە تێکەڵی هونەر بووی کە ئەڵێ ئاواتم هونەر بووە ئیشی هونەری بکرد لە ڕاستیە دەستپێکردنی کاری هونەری من ئەگەڕێت بۆ قۆناغی ناوەندی بەڵێ پۆلی یەکەمی ناوەندیم بوو پێم وایە ساڵەکەیشیمان پێ بڵێ بڵێ پێشەوە چالاکی قوتابخانەکانە بۆ بەشداریم کردووە هەر لە سەرەتاییەوە وەکو گۆرانی و کۆمەڵێشان و قوتابخانەکان و ئەمانە ناچێتە بواری چالاکێکی هونەری ڕسمیان فەرمیەوە بەڵام ئەوەی وەک کاری شانۆیی ساڵی 1982 لە ئیتحاشەبابەکەی ئەم خوارەی دەربەنی خان کە ئەو کاتە جێگای ڕۆشنبیری ئێستای گرتبوو بۆ لاوان سەردەمی بەعز بوو کۆمەڵێک برادری دڵسۆز وە هونەردۆست کۆبوونەوە بۆ ئەوی کاری بکەن بیرمە شانۆگەری دەریان هەڵبژارد ئەم شانۆکەری دەریایە کۆمەڵی خەڵکی تیا بوو بە ڕەحمەت بێ بەڕێز وهابی شێخ برهان عازەبانیە و هەروەها کاک شێخ ئەنوەر باوکی بابان ئەنوەری پەیامنێری ئێنئارتی و جاران لەگەڵ کاک کەمال عەلی ماڵێن لە گەڕێکی سیروانی خوارەوە بوو دوو کاک کەمال عەلی هەیە کاک کەمال عەلی عەبدوڵڵا کەمال عەلی هەردووکیان هەر دراوسێش بوون کاگو هاف سەزیق ئەوەی کەبیرم بێ بە هەر حاڵ کۆمەڵێک بوون شانۆیی دەریای یەکەم شانۆ بوو کە پێم وا بوو بە هاوکاری کاک شێخ ئەنوەر و کاک شێخ برهان لەگەڵ برادرێک کە ناوی گوڵ ئەحمەد بوو لە کارگەی بانی خێڵان بۆ کاتە یەکەم شانۆمان لە ساڵی 1982 شانۆگەری دەریا بووڵێ دواتر لەم قۆناغی ناوەندی ئەوەی بەبیری بێت چەند بەرهەمتان پێشکەش کرد و ئامادەکرد تاوەکو ئەو دو ساڵەکە تەواو بوو لە قۆناغی ناوەندیە پێم وایە ئێمە بەردەوام بووین لە شانۆی دەریا ساڵی 82 کاوی ئاسنگەر ساڵی 84 بوو پێم وایە ئەمە بلباسی خۆمەکە مەگینا بەدەر لە من گرروپێکی کە هەبوون کە یعنی هەروکو چۆن خەمخۆرێک یان حەزیان لە کاری هونەری بوو لە قوتابخانەکان چالاکیان دروست دەکرد و ئەیان هێنا لە هۆڵێکە بوو هۆڵی شعبەی ئەو کاتێ حەزبی بەعز بوو تاکە هۆڵ ئەوە بوو نەبوو لەوێ یەک دوو نمایشم بینی خۆم بەڵام وەک کاری ڕسمی ئێمە لە ساڵی 1986 کۆمەڵی خەڵکی دڵسۆز بەبیرمێتەوە داوای لێبوردنەکەم لەوانەیە کە گەر ناویان بیرم نێتەوە ناویان نەهێنم بیرمان لەوە کردەوە ئێمە وەک شتێکی فەرمی تیپێکدا بمەزرێنین بە ناوی تیپی شانۆی دەربەنی خان ئەوە بوو لە کۆمەڵی برادر پێکاتبوون کە لەوانە کاری دڵشاد حسێن کە ئێستا لە ئاندەرانە بەندە بوو کاک عەتا عازەبانی بوو کاک تایر حەسەن بوو کاک جەبار محەممەد بوو مامۆستا حەمەڕەوف بوو داوای لێبوردنەکەم لەوانەیە گەر ناویان بەبیرمانێتەوە زۆر بوون تەقریبە نشین و حدودی دە دوانزە کەسێک تیپی شانۆی دەربەنی خانمان دامەزران
سر بە کۆمەڵی لە ڕێژوانەکانی کورد یەکەم بەرهەممان ساڵی 1986 پارەی دەرمان بوو لە نووسینی وسفلعانی دەرهێنانی کاکدڵشاد حسێن و بەندە دەوری سەرەکی تیا بوو. لە بەرهەمی دووهەممانە بەرهەمی فایلی 1960 بوو کە دەخێکی بە حەق سیاسی بوو، ئەوش هەر لە دەرهێنانی کاکدڵشاد بوو و هەروەها هەر ڕۆڵی سەرەکیم هەبوو لەوەشا. بەڵام لەمەیانە لەبەر ئەوەی حزبی بە عسە و کاتە دەق بە ئاسانی نەتوانێت تۆ دەخەڵ ژێری و کاری تیا بکەی، بوای بشاتە ئەمن ئەمن دەقەکەی ببینایەوە مافەقەتی لەسەر بکردای ئەمجاتوانی ئەرزیەکەی ئەو دەقەکەمە کارمان تیا کرد. حزبی بە عز دەقەکەی لێ وەرگرتین پێش ئێمە خوێندی بووە ئەرزەکەی ئێمە وەجلوبەرگی ئێمە تۆزێک پێچەوانەی دەقەکە بوو وەلحاصل گرتینیان لەسەرەوە هەنێک لێدانی باشمان خواست خاڵ ناگری سرەحەتیان پێکردی لەبەرەوەی لە دەق لاماندا بوو بە مەسلحەتی نەتەوەیە. زۆر باش. ماوە سابا شامبەشانی بواری هونەرەکە لە بواری خوێندنیش بپرسین، چونکە ئەو سەردەمە خوێندن زۆر قرس بووە، من کەسێک نەتوانی قۆناغەکانی خوێندن ببڕێ، هەندێک بەهۆی باری داراییەوە، هەندێک بە هاییتر وەکو ئێستا خوێندن فەراهەم نەبوو. زۆر ڕاست. تۆ تا لە خوێندنە تا کوێ ڕۆیشتی و چی خوێند لە چوی تا ئامادەی؟ بەڵێ، قۆڕی ئێمە تا پۆلیسی ناوەندی لە هەر لە دەربەنی خان بووین. دەستی ناوەندی من لەگەڵم کاکدڵشاد حسێن کە باسی یەکەم بە یەکەوە پێشکەشمان کرد بۆ پەیمانگای نۆرەجوانەکانی سلێمانی کە ناوەکان هاتەوە. ئەو سەردەمە زۆر لە خەڵکی سلێمانی و دەربەنی خان و کوردستان و بەتایبەتی سلێمانی وانەی لە هونەرەجوانەکان بوون باشیان بیرە. ئەو ساڵە و ساڵە بوو کە کۆمەڵێ تەلەڤەی هونەرەجوانەکان گیران و ڕەمیکران بە ناحەق بەداخەوە. من لە ڕاستیان نەمێرا کە تەقدیمم کرد پاش ناوهاتەوە بۆ معاملات نەمێرا بڕۆم. دڵشاد نازانم بە چ وەسیلەیەک خۆی پێگەیاند گەشتە ئەوێ من نەمتوانی و نەمێرا بڕۆم. حاتمەوە کە هونەرەجوانەکانیش بە سەختی خەڵگۆرە گیرا و سەردەمە کە نەمێرا بڕۆم پاش پەتری ڕۆشتمەوتیان مقابلەتەوە بوو وەرناگیریت. من بە ناچار ڕۆشتم بۆ ئەعدادی خۆجەوی و بەخە ئامادەی بوو وەکو چۆن ئێستاڵێ بەڵێ من ڕۆشتم بۆ بەغا لەگەڵ کوڕێکی ئامەزام لەگەڵ کۆمەڵی خەڵکی تری دەربەنیخان کە ئێستامان ئەفسەرن هەرو شوێنیان تەواو کردووە لەگەڵ منابوون. ئێمە تەقدیمی ئێوێمان کرد و درێژەمان بە خوێندندا هەتا مقابلەیە کراین لە مقابلەکە کتابێکەندا پێمان بۆ شعبەی حزبی دەربەنیخان بۆ وەرگرتن و وەرنەگرتن کە کتابەکەمان هێناوە ماڵێنەوە بێ لێیان نووسا و لا یەسلح للقبول بە کەڵکی وەرگرتن ناشێن لەبەرەوەی تر دڵمان گەرمەوە کاتە بۆ مهمان نەزانی بەداخەوە بارحاڵ. پاش پەتریەک سێ ساڵ تێپەڕ بوون بەسەر قۆناغەکە ئیمتحانی دەرەکیم دای پۆلی شەشی ئەدەبی پاشان چوومە خولی مامۆستایان و ئێستا مامۆستا باش و پاش ئەوە عەفوو پاشەوە پەتریەک لە مامۆستایی ئەمجا تەقدیمی کۆلیجی یاسا و شەریعەمان کرد و بەردەوام بوون لە خوێندین و ڕۆشتین لە لوبنان درێژەمان بە خوێندن و تاقیکردنەوەکاندا و بوون بە خاوەنی بڕوانامەی بە کالۆرۆس. دەستخۆش قوربان. مامۆسا گروپی فەرمی وتی لە ساڵی 1986 بۆ یەکەم جا گروپی فەرمیماندانا. بەڵێ. لەو ماوەی هەتاوکو ڕاپەڕین چەند بەرهەمتان پێشکەش کرد کە بەرهەمەکە بە زیندوی بمێنێتەوە و دەوریی باشیە بێت؟ بەڵێ، لە 1986 بۆ 1992 تەقریبەن 5 ساڵێکە پێم وایە لەو 500 ساڵە 56 بەرهەمان هەبوو. لەوانی کە بیرمە باسم کرد پارەی دەرمان، فایلی 1960، خەجوستیامەند، ئەوەی کە زۆر گرنگە کە بیری هێنامەوە لە یەکێک لە دەقەکان ڕۆژی چۆڵکردنی گوندەکان بوو ساڵی 1989 بوو. ئەم دەقەمان نمایشە کرد کە باسی لە کۆچوڕە و خەجوستیامەند بوو. پێم وایە گوندیکانی سارد چۆڵی ئەکرد بە ئەس جوابی کردبوون بە بەردەمی هۆڵی هونەرمەندانەتی ئەپەڕین کۆچ و ماڵ و قاپ و قاچەق بە سەر و شانی پیاوژنەکان بوون بۆتی ئەپەڕین. ئێمەش دەقەکەمان تەقریبەن وای دەستکاری کرا بۆ ئامادەکرا بۆ چۆ سەر و دەقەک بۆ چۆڵکردنی لادی و کۆچوڕە و ئەوە بوو لەو لەحزا ئەوانەی کە لەگەڵمانە بوون بیریانێت کارەبا بڕا کە کارەبا بڕا جمهور بە حەماسێکەوە کە لە پەنجەرەکە و کۆچوڕەوی ئەبینی و درێژ نمایشی مەسەر حەیە بەو حەماسەتەوە باز لە هەمان ڕوودا و کارەساتەکە لەگەڵ کارەبا بڕینە ئەم نوستیقبارەتەکان لە پێشی پێشەوە دانیشت بوون جەماوەر بیانی کە وەزعی بینی بە حەماسێکی گەرمەوە دەستیان کردە دوو لە ڕووی بینەران بە پێڵاوگرتن بووە جمهوری پێشەوە کە بەحسیەکان بوون
خریب بو وضع کتی که بلام باج بول سر جماور نکود وای امان بان کرد بو امنی او کاته و خوال نگری لی هم اصلاحات سریان پیا کردین با کمی یعنی ما دوم جلسه بله بله تو بله بگیره تو ل بله تعظیم بکری بله نگر من برادران جم حاسب کردن با تایبتی دلش را در قاچاق بو کاغذ دلش را بسیار ماوی خوی ون کردی باج بود وای نزنم بچوی چرچون بو معالجه کرد معالجه زور باشه ما وصابا بین سر قناغی کتر قناغی جای رافرین بو که قناغی که زور سخت بو باری دارایی لحرمی کرسان وضع زور خراب بو بلام او کاتش هر حماسی نتوی بردوان بو که استن بو که حماسی نتوی کز بو لو کاتانه او بردوان بون لکاری هنری لفظ رافرین بردوان بوی بصراحت بردوام یک به حماسی که زور گرم و بدله که زور خوش بو چونکه حتی دقیقاً لسردمی بعض گوره بو سردمی دوای بعض دائما نیمه لسردمی بعض آگران او دقیقانی که ملحمی بون که شورش گری بون که حماسی خلکی برز اکرده و که هانی ادان بو خبات و تیکوشان او دقیقاً حالا بجاز که باسی لظلم و زور و تعدا و امانه بکرده های بطایبتی موقعتانا زیاتر دقیقانی نوسر فلسطینی کان من هلا بشارد بو تشبیه معنا کرد به معاناتی فلسطینی کان لگل خو معنا و ریگ اگونجا فعلا وادر اشو بو لبروی اگر لحالکات یک حزبی بعض بانی بکردن ای بو محاسبه بیوتای بو امانو لبرو دقیقه فلسطینی ما باز معاناتی فلسطینی کان اکین دوسر جهر گیران هر بم مباریره اما یعنی دفاع من لخو معنا کرد که دقیقه و نوسرکی فلسطینی و باز معاناتی فلسطینی کان حتی جارق محاسبه تون کرین لسر و وتیان اگر دقیقه فلسطینی و بعض فلسطینی کن لکیه های فلسطینی شروال و چوخی لبرای بیوکلا و جامانی پیچه تو بود استرشتان لبرانی یعن پانتول و اقالتان لسرابی اوتمن مبرر و بوتنه اوتمن دسمان نکوتوه طبعا او مبرر نیه لائیوان به هر حال بحماسه که زور گرم و بدله که زور خوش تا کی حتا او کاتی ورده ورده خوشویستی پیش مرگه لشاخ لشاخ خلیم یستان آلیم خوشویستی پیشمرگه لشخ باو حماسه و حاد حتا ورده ورده یعنی لگل ریز ما با شورشگر و قارمانکان که شهید بون ریز و خوشویستیم بوانه که سل خباتان و پاکن حتا ورده ورده ناشرینی پیشمرگه و نیتی خرابی هندیک ل ده صلات دارانی حکمت یریم درکو که اوی لشخ کردو یعنی بو کرده ایسی نبو بو باقل پر کردن بو براسی تسری کل هنرواندانی سرد بونه ولو مهامی که یعنی و پایمکه پیانه بیگین زور باشه ما وصا اما وکو وصفی سردمکه و هنر بلا موکو دق و کارکان اگر بین سر یعن باسی هم کنگ لسالکانی نودو یکو نودو آنه او چه کاری که هنری تم پیشکش کرد؟ وکو نو دقه کن راستیه برای مکان زورن بلا ما وی که ببیرم بیتا وکو سالکان بلا ما وصا ورده لدنوسی ویتی لبرده بیتا بله بله هر وقت ما سالی نودویک حالا نوسین احمد سالار و جهانی که کارل شافل سین بود نودودو پتانس بیک کرد که کارل شافل نوسری بود که کارل شافل سین هر دریا نری بود هر لحظه سال سالی نودودو حزب سلامت و کرامت عزیز نسینا افسانه چای اگرین شهر کمال مملکتی خور اما هی اما نبو که کامران بو کامران روف اما بجرار بود هندی لهنرمندان دیا ما سالی نودو چوار بود شاری اوین طلع سامان بو یاداشتو جان حسن محمد صالح مخرجی بو دوای بیس سال شریف حسین بو اما شرکای حسن در هنری بو ام برمانه بوی باسی کم لدر بنی خانان مایش کراوا تابود انتون چی خوفا حسار شیرزاد حسن و کاکت شاد حسین نو دو حوتا امانه بجدار بوی ایلی همو بله بله زور بی زور یعنی تنها لمانه خود ملوانه یک دوانه کن بجدار نبوم خلپیزه ما فیلم خلپیزه دیاره و که جلی زنگه نبو زور به هنرمندان یه میتیه بجدار بو فیلم سینمایی یواره یک هارول پیتر اما برهان غفور قرداغی اخراجی کرد خون بجدار بوم لگلی کوچی قرداجکان اما اخراجی خون بو سالی نو دونویه زوی اسنو اسمانی مز یشار کمال خون در هنری بوم و یخچکان بیرواره انی داریوفون و سیویتی هر خون در هنری بوم سیمای غمگین کاغ نریمان مجید دریه نری بو کلپا سیناروی مریوان ابراهیم امش فلمی که سینمایی زور سرکوتو بو لسینما کان نمایش کرا بداخ و لبر هندی هوی
کۆمەڵایەتی و خێزانی نەتوانرا لە کەناڵەکانەوە نمایش بکرێت. کورد و کارەساتەکان هەر دەرهێناری خۆم بوو ساڵی 2000 خەونە ترسناکان یوسف کاک حەسەن محەمەد ساڵە دەرهێنەری بۆ ساڵی 2001 شەوێکی قەترانی وەک فلیمی درێژ کە بەرهەمی خۆمە سینەمایە بۆ بەشداری فستیڤاڵی کورتە فلیمی لاوان بوو. مامە ڕیشە فلیمێکی سینەمایی بوو کاک جلەی زەنگە دەرهێنەری بوو، خۆم هەر بۆ کەکتەر بەشدار بووم. تایە سائیز زەبۆک دەرهێنانی خۆم بوو ساڵی 2003 داریوفۆ ئامادەکردنی بەندە بوو، هەروها دەرهێنانی خۆشم بوو. پانۆرامای ئەنفال هەر لە دەربەنی خان کرامش بەرهەمێکە ساڵی 2005 کوێستانی قەندیل بەرهەمی سینەمایی کاکتەهای کریمی دەرهێنەر بوو، وەک ئەکتەر بەشدار بووم. تایە دەرمیان و کوێستان ئەڵخەز درامایەک بوو لە نووسینی کاک دڵشاد حوسێن و کاک سالار سوڵتان ئیخراجی کرد، ئەویش 2010 بوو. بەندە هەر بەشدارم تایە وەک دراما. ساتێک لە دیوانی کەیخەسرە و ئەمەش هەر کاک سەربەست ئەحمەد عەدە حەیاتم. ئیشرافی ئەکرد من بەشدار بووم وەکو ئەکتەر. شێتەکانی سەرشەقام، شانۆی سەرشەقام بوو یەکەمین شانۆ کە لە دەربەنی خان فستیڤاڵێکی نێودەوڵەتی بوو، بەشدار بووم. تایە کە یەکەم بەرهەمان هێنا لە ئاستی چەند دەوڵەتێکی دەرەکی و ناوخۆ ساڵی 2010. حەماڵەکان بەرهەمی دووهەمی سەرشەقام بوو لە ساڵی 2011. هەمین ئەکتەری کوڕم بەدەست هێنا لە ئاستی فستیڤاڵەکە لە کۆی هەموو بەرهەمە بەشدارەکانی نێوخۆ دەرەوەی وڵات. درامای گەردەلوول دیارە، ئەوە گەردەلوول لە کورسان نمایش کراوە لە ئەڵقەی بەشی سێم. یا بەشدار بووم لە دەوری ئاسۆ گەرمیانی. 38 خولەك بەرهەمی خۆم بوو لە بەڕێوەبەراچی ڕۆشنبیری سلێمانی و دەربەنی خانی شەڕ نمایش کرا کە 38 خولەك باز لە ڕۆژی یادی ژنانەکە. بە زۆر باشە، مامە ساڵبەت بەرهەمەکان زۆرن زۆرن هەتا 2000. بەڵام با یەک شت کە تێبینیم کرد، تۆ جگە لە شانۆ وەکو ئەکتەری سینەمایی و ئەکتەری دراما و تەلەڤیزۆنیش بەشداریت کردووە. بەڵێ، ئەگەر پێمان بڵێ باسی ئەزمون ئەو ئەزمموی جیاوازی نێوان ئەزمموی شانۆ لەگەڵ سینەمایی و دراما تەلەڤیزۆنەکان شتێکمان لەو بارەوە بۆ بەڵێ. کاری دراما لەگەڵ کاری سینەمایی و کاری شانۆ هەمووی هونەرە، بەڵام ئەم هونەرە هەرێکی چێژی خۆی هەیە. زۆر کەزەیە ئەو چێژە وەکو بینەر ئەو چێژەی کە لە شانۆ ئیبینێ لەوانەیە لە دراما و سینەما نەیبینێ. بەڵام بۆ خودی ئەکتەر، بۆ خودی ئەکتەر و خودی دەرهێنەریش، کاری شانۆ لە هەموو بوارەکانی تری نواندن قورسە. بۆ لەبەرەو بەرنامەیەکی ڕاستە خۆیە کە چی دەتوانا بوو دەرخست ئەوەی ناتوانانی دووبارە بگەڕێتەوە و تاویێزی بکەیت. یان دەتوانێت بڵێم شانۆ ئەکتەرانی شانۆ وە کارمەندی MIG ئەلخام وایە، یعنی هەڵەیە کە دەستی بەری کوردێک هەڵەیە بەو لەحزەیە جوانە بێ، بەو لەحزەیەتە تۆگەر بەرهەمێ بکەی بۆ لوژنەی تەحکیمە لە فستیڤاڵێکە ئەوەی کە پێشکەشەکەی ئەوەی ترەوە نێ بڵێ من لە پرۆڤاوا بووم یان بمێنڵەوە عرضێکی تسان بووەکەم. لای من شانۆ لە هەمویان قرسترەوە چێژی تایبەتی خۆشی هەتا بۆ خودی ئەکتەر. ئەی لەبارەی سینەما، سینەما کارێکە زۆر چێژبەخشە، زۆر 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 هیلاکی ئەوێت. بۆ لەبەرەوە زۆر جار کەسێک فلیمە گەبینێم فلیمە لەوانێت 45 دقیقە سەعاتێک بێت لە نەزەری بینەرە، وەی کە شارەزا بێزانێ چۆن بەرهەم هاتووە بە ئەنجام گەیەنراوە. بەڵام بۆ خودی ئەوانەی کە شارەزانی نوا ئەزانن لە ماوەی ڕۆژە دوو ڕۆژە ئەو فلیمە بەرهەم هاتووە، بڕواکەی ڕۆشتوین بۆ تەسویری دراما یان بۆ تەسووری فیلمێکی سینەمایی. برادران وانەی کە ئیشی سینەمان کردو ئەزانن جاری وا بوو 8 سەعات دانیشتوین بۆ تەسووری تەنها سێ خولەك. 8 سەعات دانیشتوین بۆ تەسووری سێ خولەك کە سەرێشمان هاتووە. زۆر جار لەوانەیە بڵێم 13-14 جار دووبارە کراوەتەوە بڕوان پێ بکەن وایە ئەوەی کە ئیشی تیا کردو ئاگادارە ئەزانێ لەم سێ خولەکە کە تۆ تەسووری خامەیە لەوانەیە تەنها خولەکێک خولەکێکی دیوار بگرێ بۆ منتاج. ئەمەش بۆ خۆی هیلاکی خۆی هەیە. بەڵام چێژی تەسویر لە شاخ و لە شوێنەکان نەبێتە
کومەڵێک ذکریات و یادگاری بۆ ئەتوانم بڵێم لە پشتی کامیرەوە چێژی خۆشترێت تا ئەوەی کە تۆ لەبەر کامیرە ئەتوانی ئەهداسێکی خۆشمان بۆ بگێڕیتەوە لەگەڵ بینەرانە بۆ ئەوەی تۆزێک لەم جودیاتە بڕۆین لە دەرەوە پێکەنی بەسەر چاو وەڵا زۆر کاری یادگاری و خۆشتۆر یەکێ لەوانە لە تەسووری خولەفیزا بووین بە ڕەحمە بێ کاسم کۆ عەزیز ڕۆڵی باپیری منێ بینی کاک مستەفا ئەحمەد برا گەورەم بوو بەرزانی کاکە بەرزانی قالەی خەڵۆز برای ناوەندمان بوو من برا بچووک بوو من تالی بووم ڕۆشتینە سەر ئاوێک لە گوندێک یەکێ لە گوندەکانی کوردستان لەسەر حەوزێک زانیشت بووین پیاوێک لەو لاوەهات ئەوە سەیری کردین لە ناو هەموویە چاوی بڕێ سەر کاک بەڕەحمەت بێ کاک ڕەزا کاک سمکۆ عەزیز کە سەیری کردوتی بە کاک سمکۆتی من تۆ ئەناسم تۆم بینیوە وتی لەکوێ منی بینیوە چۆن منی بینیوە وتی تۆم بینیوە باش ناسم بەس نازانم لەکوێ وتی دەبیر بکەرەوە بەڵا برێ بیری کردەوە بڕێ بیری کردەوەم ژە هەر وتی نازانم لە شوێنەکا بۆ باش بیرمە کاک سمکۆتی خۆمەزانم بیر بخەمەوەتیا وتی لە تەلەڤیزۆنەکە منی بینی وتی تۆ ڕەزا جەرپەی تەمان کاک سمکۆ بەڕەحمە بێ دەوری کوێخا ڕەزای بینی ڕەزا جەرپەیان پێوت وتی وەڵاهی ڕاستەکەی وا بوو وتی کاک ڕەزا وتی منیش ئەفو کاک سمکۆ وتی منیش تۆمە بینی وتی لەکوێ من تە بینی وتی ئێوە تۆ نەبوو شانێدادا بوو لە سەر سەرینێکی گوڵگوڵین و ئەوە جوان جوانێ بە شەڕواڵێکی خامۆ سەری من تەکرد وتی بۆ تۆ لە تەلەڤیزۆنەکەەوە ئەوەی لە تەلەڤیزۆنەکەەوە خەڵکە بینی لە ماڵەوە وتی بەڵێ وتی کارەبار بکەن تۆ بە تاریکی ئێ بینی وتی بەڵێ وتی حیاچوو خۆم مەزەکەت نیداوە یانی لە خۆی بەگومان بوو ئیتر پێ شتێکی زۆر زۆر خۆش بوو دوایی هات وتی بەکارسم کۆ وتی کاکسم کۆ بە قوربانە بم تۆ داوای چەکەی لە من با بۆ پیاکەم بەڵام کامێ ئەسرار پارێزە وای ئەزانی لە ژیانیا چی کردووە لە ماڵەوە بینی وێتی وتی وەڵایی سپاسەکە بیچم ناوی بە زێک شمێوەگەر بۆم پیاکەی بمنوتم وتیشی وتی زۆر خەومێت لەم شاخە پێگیراوین یەک بەردی نەرمم ئەوێ بیکەمە سەرین وتی بەردی نەرم وتی بەسەر چاو ڕۆژ بەردی نەرم بۆ کاکسم کۆ بێنێ لە 97 تای سەنەگەڕاوەتەوە فەقیرەوە چۆن بەردی نەرم ئاگەڕی ئەمە یەکە لە ئەحداسە خۆشەکان بوو بەڕەحمی بە کاکسم کۆنەوە بەڵام برادەران ئاگایان لە مۆزوع ئازارن دەست خۆش بێ مامەسا مامەسا لە مەجای تەدریسە تۆ مامەسای هونەریشی لە بواری پەروەردە بەڵێ باسی ئەومان بۆ کە ڕۆڵی هونەر چییە لە پەروەردە ئەنی بۆ نمونە ئەگەر تەلەبەیەک وانەی هونەری هەبێ و هونەر بخوێنێ لەگەڵ وانەکانی تریا ئەگەر تەلەبەیەک نەیبێت خوێنکارێک یا قوتابیەک نەیبێت جیاوازیان چییە ئەم دوو بەڵێ لە ڕاستیا هونەر وانەیە کە بەلای منە وانەیەکی نەک بەلای منەوە هەر بۆ خوێندکارانی ژوایە هونەر و وەرزش دووانن ئەتوانم بڵێم دووانەی تەشویقین شەحنی تەلەبە خوێندکارەکەنەوە بۆ وانەکانی تر یعنی بەلای منەوە مامۆستای هونەر بە تایبەتی بە باس لە هونەرەکە ناچمە بواری وەرزش چونکە سپۆڕی من نییە من ئەڵێ مامۆستای هونەر ئەتوانێ یعنی کارێک بکات ماندوویەتی وەهیلاکی وە جەنجاڵی مشکی خوێندکار لەوانەی پێشوو بڕەوێنێتەوە وە شەحنی بکاتەوە بۆوانەی پاشەوەش ئەگەر سەلیقەی هەبێ بەڵام گرفتی مامۆستای هونەریە گرفتە ئەوە پێم وایە ئەوەی کەم بەرنامە ببینێ شایەتی ئەوم بۆ بداکە ئەمە حەقە مامۆستای هونەر گرفتێکی هەیە چییە بەرنامە و پرۆگرامی نییە مەنهەجی نییە هونەر یعنی کەسێک گەر شارەزە نەبێت لە هونەر بچێتە سەر پۆلێک کوردوتنی هەڵەوگیرە بێ تەنا پنا بە دەفتەری وێنەکە دەرکەی وێنەیەکم بۆ بکە منۆکو خۆم مامۆستای هونەرم بەڵام بەشی وێنە نیم بەشی شانۆم یعنی من خۆم ئەگەر نەتوانم ڕسمی چۆلەکەی بکەم چۆن زەخت بکەم لە مناڵی زۆری لێ بکەم بڵێم وێنێکی جوانم بۆ دروست بکە ئەبێت تۆ جەوێکی بۆ بڕەخسێنی یعنی ئەگەر وای لێ بکەیتە خۆی حەز بکا وێنە بکێشێ بە ڕەغبەتی خۆی نەک فەرزیەکەی بەسەری بڵێ ئەمەم بۆ بکێشە حڕیکەی چی لە توانایە هەیە یا پێ بڵێ ئەمجا هونەر بەس بریتینە لە شانۆ بەس بریتینە لە مۆسیکە شانۆیە وێنەکێشانە ئەمە ئەم بە شانەمووی بەشی هونەرن تۆ بێ پۆلینی خوێندکاران بکەی کێکی پێخۆشە با زیاتر برێ و بۆ بدا بەڵام شکڵعامەکەیشی لە دەست نەدات زۆر باش باوەسا ئەتوانی هەندێک پرسیاری شخصی لێ بکەین لە خزمەتە زۆر باشە تەواناو سەرگیری کردووە مناڵی هەیە چەند مناڵ هەوەڵا پێنج مناڵم هەیە سێک و دوو کوڕ لە دەربەنی خاندانیشی تا ئێستا لە دەر ش76 لە گەڕاوینەتەوە لە خواری و عێراق لە دەربەنی خانی لە ماوەی تەمەنی گەنجیا خۆشەویستی کردووە
والله لە ڕاستە بڵێ منم کردو درووە کەم حەمووی گیان و خۆشەویستی بووە بەس من خەڵکم خۆشویست بووە ئەو تەقەی سەریاتووە ئەمجا لە ژێرمە بڕوان ناکەم کەس خۆشویستم دایکم نەوێش بەقەیرە ڕووگیر بوو بوومەتە ملی خۆخاب لە دەرمکە ئەرە وەڵا خەڵکم خۆشویستووە بەس من تاگلایەنە ئەمە بۆ سەعبەت ئەڵی کەس خۆشی نویستم جگە لە دایکم یانە بە حەقیقی کەس وەڵام بە حەقیقی وایە بەڕاستکە بۆ پسار هەر کەسم کردوتی خواهویستیەوە سرمش بەژ من خۆ قابل لە شەڕی پێ ناپڕۆش بەژمارە توانی پێوا بڵێ وەڵا ژمارەکان زۆری لەبەرەوە یەک دوانێکم تەجروبە کرد ڕەزم هێنار بێدەنگ وتم بەخوا مەسیریەتە کێشە خراپ ئاوسری ئێستا بەخۆشەویستی بۆیانێنە بەخۆشەویستیەنە یان بۆیانێنێ وەڵای زمانی مە خۆشەویستی نەبوو لە ڕاستە خۆشەویستێکی ئەگەر هەبووە خۆشەویستێکی زۆر حەماسی و گەرم بوو بۆ کوێسەر نەبوو بە تەلەفۆن و ئایپات و مێسەنجەر و فایبەر و سناپۆمانە ئێستا زۆر کار ئاسانی لە یەک تێگەی ئەو کاتە هەتا نامەیە گوێشتایە بە خۆشەویستی گەزانانی وەکتیوا بوو بڕابکەوە کوواای کۆڵی فیشەر لە شاخ شارەوە بیبێ بۆ شاخ بۆ پێشمەرگە تا نامەیەکی پێگشت دەونە ئەوە نە قرز بوو یانە خستە ناو شقاسەیەک ئەتە ناو شقاسە تۆ چۆن بگەێنی بەم شخصە تێگەی یانەوی بخیتە ناو بیرمە من خۆم نام کردووە لەبەر ون نەمێرا ترسنۆک بووم بەڵام برادرم بینیوە نامی نووسیوە نامەکە ئەمە نەبووە تەبەن ئەوە باو بوو لە دڵەوە بۆ گوڵەوە تر دوایەوە چی نووسی نووسی دڵەکە و خنجەر و شمشێرەکە و بڕواکە دوو کەلمەیتوان نووسیوە قەناعەتەکەم دوو تۆپ تیپی لێداوە تیپەسپەکان هەیە ئایپشا قرسە بوو بۆچی بەردێکشی تیەگر بووی لە حوشەکەەوە تێپەڕە بوو ئتر هەڵێدا بۆ حوشەکە ئتر بەری دایکێگرێتەوە باکێگرێتەوە برایەگرێتەوە خۆی ئەگرێتەوە ئەتر خۆی شانسی خۆی بگرتایە تۆ شانسی باش بوو بەری کەسێکی تر کۆتایتر ئەڵاه عەلەم نەتیجەکەی چۆنە بوو مامەسا نازناوی تۆ لە چیوە هاتەوە ساڵ هەژاڵ ناوی لە ڕاستیا من ئەم لەقەبە لە برای خۆشەویستم کە ئێستا لە هەندەرانەکە خەلیل حەمەعەلی ئێستا مەتەڵامی هەیە لە ئەوروپایە ساڵانێکی زۆرە یەکەم شانۆکە کردمان و پێموتی ساڵی 86 پارەی دەرمان کاتی ناوەکانیان نووسی من ساڵە ئەحمەد عەبدوڵڵام کاتێک کە ناوەکانی خوێندو لە دەلیلەکە کا خەلیل هات وەڵام ئێستا هیوادارم بەرنامەکە بینێ ئەو لەقەبە هی ئەوە بۆ لەبەرەوەی مە لە دەربەنیخان بوو نێوان دەربەنیخان و ئەم گوندە ئێمە کە ئێستا لە بەردەمانای ژاڵانەوە تەنها ڕووباری سیروانی بینە لەبەرەوە چۆڵ کرا بوو محەڕەم بوو نەمانەوێرابین ئەلێرەشەو دانیشن سەیری بکەین ئەم جاوەک تەحەدایە کا خەلیلوتی پێم خۆشە بنووس ساڵە ژاڵە ناوی کەورێک تەحەدایەکی بەعز کە بڵێ خەڵکی ئەو گوندەی و مەڵکی ئەمەیە ئەو لەقەبە کا خەلیل حەمەعەلی هونەرمەندی هاوڕێم کە یەکێک بوو لە دامەزرێنەری تیپی شانی دەربەنیخان لەگەڵ خۆمانێکی کشان کاکە خەلیل بوو ئەو لەقەبە لە یەکەم دەلیل و پۆستەر کە نووسرا بە ساڵە ژاڵە ناوی لەوە ساڵە ژاڵە ناوی هات بۆ کۆتاییەکەی دوو پرسیارم هەیە دەخزمەت یەکێکیان بۆ ئەو کەسانەی کە جەناب ئەکادیمینی بە ئەزموون هاتوویت بەڵێ بۆ ئەو کەسانەی ئەیانەوێ بێن ئیشی هونەر بکەن تۆ لە ڕێگەی ئەم ئەزموونەی خۆتەوە چی ڕێنمایەکیان پێ وەڵاهی من ئەویان پێڵێ من پاش تەقریبەن ئەوە بابزانم سی و حەوەم ساڵە یعنی سی و حەوەم ساڵ بە ئێستەوە من بەردەوام لە کاری هونەری من بە هیوایەت و هاوی هاتووم نەک وە ئەکادیمی بەڵام لەخوا بەزێ ئەخیرن گەڕام وە بۆ هونەرە جوانەکان وە سەر لە قۆناغێکی باشە لە هونەرە جوانەکانی سلێمانی دەوامەکەم وەڵام من داواکەم لەوەی کە ئەیەوێت بێتە ناو هونەر پێشە موشتی ئەگەر دەرفەتیەوەی لەدەست شووە کە لە هونەرە جوانەکان بخوێنێت بخوێنێتەوە یعنی بابەتە هونەریەکان بخوێنێتەوە من بۆ خۆمەتوانم بڵێم هەتا نەڕۆشتمە هونەرە جوانەکان ئەو سەلیقەی کە ئیشم پێکرد چی وەک نواندن و چی وەک دەرهێنان جیاوازێکی زۆر زۆری هەبوو لەگەڵ ئەوەی کە بە عشق و هیوایەتەوە ئەم کرد یعنی ئێستا من کاری خۆمە شانازی پێوەکەم کۆن بەڵام ئێستا کە وەک ئەکادیمیەک لە هونەرە جوانەکان خوێندم وەزانیم چیە لەوانەیە تۆزێک بیبینم شەرم بمگرێ بەڵێم ئەبوایان نەمکردایە بەڵام تازە بۆ سەردەمی خۆی شتێک بووە بۆی ئەوانە کەیانوی بنە ناو هونەر من پێم خۆشە ئەگەر توانێت تەمەنیان لەوە ماوە بخوێنن چی لە کۆلیژی هونەرە جوانەکان یا لە پەیمانگانی هونەرە جوانەکان بخوێنن ئەگەر دەرفەتی ئەویان نەماوە پێش ئەوەی بێنە ناو بوارەکەەوە حەزر نواندن بکەن خوێندنەوە یەکی باشیان هەبێ و لە بوارەکە بخوێندنەوە تۆزی خۆیان تۆکمە بکەن من داوام لیان تەنا خوێندنەوەی ئەتوانم بڵێم خۆم بخوێندنەوە هات بە ناو هونەر زۆر باش دەستخۆش بێ بەس بۆ کۆتایی بەرنامەکە بە قوتترین نوکتە بیسبێتی چییە بۆ مام جیاپیتەوە بیست بێت
خون بیست بیتم بیست بیتی یعنی بسری هات بی نکته چی با قوت ما موج جرابوی ولای نکته زور بس تو پیشتر پیو بود ما بوده که نکته بیری خوب خرو استلوانه شته بلم زور بیتم بی بلام هر بیری کلیه کم و جا توی جا گر پیو باش بیت در فتح کم بیتی بوی شته کی باشم بیر پیو تو لراستی اما که باسه کم نکته نیه تو جناب دعای نکته کرد ولی ما حقیقتی خوم که لگل برای خوشبیستم ما مصال کوتی حاج علی که ما مصای لگل خوما ل همان خوندن گتر زور بی کات بیه کوین به تایبتی اتوانم لیم لگل ما مصال کوتی ل 24 ساعتا 16 ساعت بیه کوین به حکمی دوام منو به حکمی کاری و نریک کاری موسیقی که اتر کسر کوین زور جار او سعر کلی خوره ملت هنیش دیم اتر داخل لی خوان بشه ارجین طبعا اش شهر زایک تری بوین یعنی هر دم کردو هر چی بلم لیم تیگا دمی کردو هر چی بلم لی تیگا منش ریمان نکردم ولی قدر شوین گشتین لای ماسی فروشکانه ل سر بحرکه کابرایک با گوشانی کو استاب و کلاو جامعین مشکی و ترتیباتی که جوانو دستیل را گرتی دستیل را گرتین اتر ما مسال کودی جو استاو سر من خست کتو زیر رک دور کوتین و من لب کابرا کل دواوی ل آینه که ما مسال دیاره بله من بیرم چوک کسی ل سیاره که اول دم جوانش نون بیاگم ولی ما ویک ریمان کردیم تر من طبعا داخل خوان بشه رژیم داخلی ناحقی و ناعدالتی و ظلم و زور و مسئولی گندل و مسئولی خراب و مباوه ایتر من لای خوموه شو نیه بیز مسئول فلاخه نکم لجر بطانه که خومه تیگه لای خوموه ایتر دست وشینم ام مسئول دست مگری که بخاطری خواه الحاصل داشت خومان به مارج که توزی دور کودی نو تو ما مسئل کودی تیا و تو مگه لیو میشه کیو کیچونه و مسئلان مسئول طبعا مسئولی زور بز لمسئولی زور گوره ناو مهنان لای ما مسئل کود امیجه یا ناسیم که کل دعوه موام لیا کردن و بوالیم دان و کشتم نو بریم نو فلان کس دستی کشتم و توربم لیوشو یعنی بو نای بو نایوی نایانم لوانی نایوان بیهنم مستوی زور برس ما مستوی شل کوتی نیش کند موتی بله بله قربان آگم لیا بخوم لیوی بوم یعنی باش بو کد دستی بری چاوی نکو کور بیو دستی بری شوی نکی نکو گیان لدست دو امانه ام کابراش کسر من گرتو لدو آوه لداخی دروی من خریکه اتقیاته و طبعا و خر خری کشته بیجا کسر که بتوان خالو بکی آری و چیز دور عجمه با سلیمانی با قربان و پلمو با سلیمانی اتر من کلم خسانا بردوام بو وام کردو اما کردو اما کشتو اما برد لزرایان در چون گیشتی نسر پر لگه قرگول که پرین و دایلشانی ما مستاو تی با قربان و دابزی نیو تی خیر با دابزی تو بس من دابزم تی بو تی دروی ام ورمان گرینی با قرآن مسلمتی ناگی نجی منیش اتر بیرم کودو نام کردو انوارم که کلی دوائی سم تم اترسم دوای خلقی ناسیاری منطقه خوان در شو دوای بمینی تو بلی بخل بلی اما لما دروزن تر لکود سانانی و تم با خویم با کشف کم و تم ری خالو زحمان و خلقی کیو تو لفلی خلقی فلان لادیم اتر و تم دا بزی و تی قصه تو لخصانی خالو دروی تو لدروه نیه اترسم بوی دا بزم و تم خالو یعنی سی بلی و تم دا مبزه من فلان کسم بخوا داخل دلو خوان حالا رژین بخوا او من نکردو او شنیم اتر اوی پیمان بکرین مستر داخل لي خوما المخصانه برجع يعني صعبتك يا منك يا ابو بلواني لخناغي سرتايا زور به حجاری هاتو که روشنی جنوب جنوب عراق اما اگر دعای لبرنامه که فریا کود نشد کریم ممنونه به نشکره کرشنیه بلان دعا کرم لوی که گیو گریه شایتکان ماون زور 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 کاری گره لای خوب که روشنی لادیگ لو لادیگ که روشنی بو قطاب خانه مسافه لادیگ که ایما بو قضایم سیب بپی تقریبا ساعت یک بو شلو پیش لقا بو تا تاکه کرد لادیگ که من بو مشون بو مکتب خلی بکنی سر عرب بون به پاسکیل رو خواهد نوا بده که ولی پاسکیل من ازانی دوم پارشون رو پاسکیل کردم که لوگونده شبون تقریبا سی مال بون یک دینار لبا خلی من آنه بو باگش مروح بینیان مالا کانی دراو سی من عرب کان خواردی آنه یعنی لرای خواب بگی هاو کاری یک پیانه دار تمان گواز را بون و زور بو خالکتاری من نبون باو کن بینیان سعاس سیونی لگل ملا بانگدانا هل أساس شو بصاحب كريكاري بونا قضايا مستيب دا أنشتا تقريبا حوتوني وهشتا وكاتا قرنين برداية بو كريكاري يتر أقراو شو كاتر كزنية إجنا أما كاتك زور جار زور بي زور جار باوكم لبرو أيازاني كرد
نیانه برد با کار کردن زیادتر برادرانی خویانی آنها برد و آور ریگه ای که من پیا روشتم و آت مو همان ریگه بو که باگون پیا شو بکری کاری و آت او زور زور بی زوری بیانیان که روشتم با پیل نی ور ریگه که روشتم باگون لسر و بیشی اگر راوا اگرش نیه اوی که هرگز لبیرم ناتشی حتی خمی پیا خون و ناراحت نیه اوی که من پارم پیا نبو زوج در اشوم هیچی لمالا نبو تا خوارنی نه نه بوم خوارنی کشان ساعتش دیه نه بوم ساعتش ل مکتب بوم ای بس کی برستی که باعث کم آهک برای پیریم بیانیان اگر راه برای مال اویش دیناری کی پیانه بوم بیدا بمن کسایی منی اخر باعث کم تا که شته باعث کم پیگوی بیدا تا من لرگ هم او بیانیانی که سوپی کردم دستیم کردم ملم و آگام لب بو آگام لب کرفای گریانی بو که نیست من هستی پیاب کم دعای او ماشی که کردم ایدا بلاما منش آرستم خلفای گریانم هاد لبروی باقیم توی نارا حد نمیخوام اگر پی نگریم بروان پیب که حتی تی آپرین نم اول عدلم نه هاد لکم و نوک باقیم لایکر بیاتم و من ببینی بس کی خالی برستی تحملم نکرد دل نیابم اویش به همان شیوا لای نکرد و من ببینی لبرو نگم لکم و منش آب بین منار حد به یعنی بونا خورشون آب و مالو من بختاب خانه طلاب که خواردیم من حتی خوانا غیکم تعاو کرد او پس ماوی که لطلا بکن اما ولی لیواری صبونا لپنجری توالی تکان دایان انا خواردی من حبو یعنی جاری کن که تیکه کل دم ما بودای بنا دم ما فرو بول اسمان سور بی تلا بکن که لپو لابون اگریان دب بو من دلیان تنگ بو هنده کشی زور اصایی که یکنی یکی لجاری کن که قد بیرم ناچه که تیکه کل دم ما بو هاتم گرتم پشلملی گرتم برزی کردم و ام خوابت ملکی که ابو من طبعا که حالی گرتم اتر خوبش که تن بول خورگم نه ناسن بو ادري انا تي كم بو شو خوارنا اتبيعو لهوشو لبير ما كبري دام دام لعرض كدواي هوش مكر لون ورب تلا بلا صرم يجرس داوا بو جان بو بو حالة كا فنا غي سلا سايم لبي تواكر نار حتي كتد لبير منا كي بلام بداخ و بو دوري كاني شورشي كلو لو كي مرجو سردمي شاخ و سردمان تاكا هوايا كايمي غراند و نجاتي داين لوا هلگستانوی شورشی نوی گلی کرد بو که وا خلکیان برد بو جنوب اوکاتو نفیان کرد که تعریبی یکم جار و انفال یکم جار لو سالو دستی پیه کرد که کرد نمینه بلام اما بداخو یعنی یکیتی بیر لما ناکاته و من حضر کمان باسی کم یکیتی لوانه می هر لبر تجارت و کسابات اخوانه میان لبیر نماوا که گورترین میجو بو اوان اگر یستا مبکنه فلیم یک گوری هیزی پیش مرگو شورشی اوکاته درخا هات بو بو مال رادیو به بو کات تلویزیون کوی سن بو پریما مان بو لمیوانی خو مان کا در رادیو ان کردو جو ان اخبار کر او چان الین شور شینو درس بو تو کیس مرګه ات وته کاریو ام جا او خلقی کروز بو جنو مت تعریف کراو ترحی کراو او بنیت او بلان شیو خلقی ګران دوا لا بفرزی کی حلمتی پیش مرگا او سردما کومل راینی اجنبی لامریکی و بریتانی و فرانسی گیران که گیران نه ان کشتن پیش مرگا پیوندیان کرد با صدام حسین و حزبی به عصوتیان کومل راینی اجنبی گیرا و چی بکن که پیوندی بکن به هزی پیش مرگا و چیان او بویا نکن بلان اوانه من بنو بو اوی کشم نبی که پیش مرگا جو بسن بو تو چی اومانه اوی کمن بیستموا بو تا که امیدی که گرراو او بو پیش مرگا و چی خلق تا ترحیل کردو بیگرین نوا بو هریمی بو کردستان و اوکاتا بو شمال عراقی اوکاتا امانه بردین و بریار بو کرد نگره تو بلان او چی بو که بریار دره لخلال حفته و دو ساعتا یک مالی کرد لخواری عراق نمینه مو گره تو او بو بلان بداخ و بو گوری اوکاتای پیش مرگو او شورشا و لبیر چونی حماست و دوستوزی خلق اسیان اما پیمو های کفایت اگر جوان لما بیونی بستم یکی لومج نخوشانه که من بیستم او بو و تیان و قرار داد و آرین او بو کردستان خوشی من سیاسی نبود من آو خوشی من لواب بود نقدیم او بو کردستان آزاد بود لبروی لتعذیب و لدانی خطاب کانه که خوب برستی نجات ما بی اما اینکه ل بسرات جانی خوب بلو سردمایا یوادارم زیاد روی مکرر دست باز نکنم.